بەسڵاوێکی دووبارە بینەرانی بەرنامەی لێکدانەوەی هەواڵ. بەپێی ڕاپۆرتەکان ڕۆژی جومعە دایکانی گیانبەختکردووانی شۆڕشی ژینە لە شاری سنەوە گولان بۆ سەرزانی بنەماڵەی گیانبەختکردووانی شارەکانی دیواندەرە و سەقز چوبوون و لە کاتی گەڕانەوە لەلایەن هێزەکانی ئینتیزامی و لیباس شەخسیەکانەوە دەست بەسەر دەکرێن. بۆ باسی زیاتر و زانیاری زۆرتر سەبارەت بەم هەواڵە داوامان کردووە لە هاوڕێ سەلەم قادری، ئەنجامی کۆمیتە ناوەندی کۆمەڵە بەشدار بێت لەم لێکدانەوەیە و وەڵام بە چەند پرسیارمان باتەوە. هاوڕێ سەلام، سپاس کە بەشدارن. دوایین زانیاریەکان سەبارەت بەم هەواڵە چییە؟ سڵاو بۆ ئێوە هاوکارانیشتان. بەڵێ، هەروە کە ئێوە لە سەرەتای بەرنامەکەشدا وتان، دایکانی گیانبەختکردووی شۆڕشی ژینە لە شارەکانی دێگولان و سنە دەچن بۆ سەقز و بۆ دیواندەرە بۆ سەردانی خانوادەهای داغدیدەی وەکو خۆیان، خانوادەهای شۆڕشی ژینە لەو شارانە، و ئەوەیش لە درێژەی ئەو ڕێوڕسم و مەراسمانەیە کە وەکو ڕێکخراوی و وەکو تەشەکولێ بە شکلی ڕێکخراو ئەو خانەوادانە دادخواهی دەکەن لە ئازیزانیان و یادی ئازیزانیان بەرز ڕادەگرن بە یەکەوە لە ئەرتباط و شەبەکە سازیە هەن بۆ ئەوەی کە لە یەک پەیکەری واحدا وەکو خانوادەی گیانبەختکردووان پەیگیری دادخواهی ئازیزانیان بن، یادی ئازیزانیان بکەنەوە. ڕژیمێک کە جەنایەتی کردووە و ڕۆڵەکانی شەهید کردوون و ڕۆڵەکانی لێ سەندوون، ئەو ڕژیمە لەو کاتەیە کە دەگەڕێنەوە خانوادەی ئەو ئازیزانە دەست بەسەر دەکات کە لە دوو مینیبووسدا دەبن، لە دوو ئۆتۆبووسدا دەبن. ئەو وەختە بەیانی ئەمڕۆ، بەیانی سەعاتی هەشت، ئەندامانی ژنی ئەو خانەوادانە، دایکان و خوشکانی ئەو ئازیزە گیانبەختکردووانە ئازاد دەکەن. بەڵام تا ئەم لەحزەیش 11 کەس لە زینداندان لەو ئازیزانەی کە دەستگیر کراون، دوو کەس کە ڕانندەی ئۆتۆبووسەکان بوون، و 9 کەس لە پیاوانی بنەماڵەی ئەو ئازیزە گیانبەختکردووانە. بەڵێ، هاوڕێ سەلام، هۆکاری دەستبەسەرکردنی ئەم بنەماڵانە چییە؟ بۆچی دەگەڕێتەوە؟ ڕژیم بۆ دەترسێت لەم یەکگرتوویە؟ بەڵێ، بە دڵنیاییەوە هەروە کە وتان ڕژیم دەترسێت، ترسێکی گەورە بە هەموو ئەم ڕۆژانە بە هەموو کردارەکانی ڕژیمەوە ترسێکی گەورە دیارە. ڕژیم هەوڵ دەدا مهەندسی دوو ئەمر بکا، یەکێک ئەو ترسەی خۆی بە شکلێ بە تاکتیکا و ئستراتیژیایە کە دایدەڕێژێ، یەکێک ئەو ترسەی خۆی بشارێتەوە، دوو ئەوێ خەڵک بترسێنێت. بەڵام ئەوەی کە دەبینین لە ئاستی سەراسەریشدا خەڵک ناتوانێت تەعەڕوزێکی ئەنچنانی بکا بە کەسانێک کە بەهۆی مبارزە و گیراون و ئەوانە، و دەبینین لە ڕۆژانی گوزەشتە لە یەک دوو هەفتەی ڕابردووە خەڵکێک کە بەهۆی موادی مخدر و ئەوانە لە زیندان بوون ئاعدام دەکا، گوایە لە ڕێگەیوانەوە خەڵک بترسێنێت. لەم مەوردە مشخسە لە کوردستان هەمیشە ڕژیمهای دیکتاتۆر موعتادی ترسن، موعتادی ئەوەن خەڵک لێیان بترسێ، تەواوی جادووی دەسەڵاتداریان ئەو وەختە بەتاڵ دەبێتەوە کە خەڵک لێیان ناترسێ، کە خەڵکی تر متوەجە بێ کە هەست بە توانایی خۆی، هەست بە یەکێتی خۆی دەکا. هەمیشە لە ڕۆژی یەکەم یاتنە سەرکاری ئەو ڕژیمەوە کێشەیەکە لە کوردستانە بوویان، لە کوردستان خەڵک لێیان نەدەترسا، خەڵک شۆڕشگێڕیەتی، ئەندامانی شۆڕشگێڕی بنەماڵەی ئەگەر بگیرایە ئەشکەنجە بکرایە، ئاعدام بکرایە، گیانی بەخت کردایە یان پێشمەرگە بوایە، و زۆر بە شانازیەوە پشتی ڕۆڵەهای شۆڕشگێڕی خۆیانیان دەگرت، و زۆر زۆر بە شانازیەوە ناو لە پێشمەرگە و چالاکانی سیاسی و مبارزینی سیاسی دەبرێت و دەبرا. ئەمە بۆ کۆماری ئیسلامی لە ئێستا کە سەرنجی سەراسەریش بۆ کوردستان ڕاکێشراوە، لە ئێستا کە کوردستان وەکو قوتابخانەیەکی شۆڕشی لێهاتووە، ئەوەی لە کوردستان دەکرێت، ئێمە بینیمان لە کوردستان مانگرتنەکان بوو، دواتر لە شارەکانی ئێران ئەمە ئۆلگو گیرا، ئەمە نمونە گیرا، هەروە کە لە شعارێکدا لەو ڕۆژانە دەوترا کوردستان چشم و چراغی ئیران، ڕژیم تەواوی حساسیەتی هەتا لەو هێرش و مەترسیانەی کە بۆ سەر ئوردوگاکان و بۆ سەر ژیانی ئێوە هاوڕێیانی پێشمەرگەم ڕۆژانە خەریکە دروستی دەکا، ئەوە دەبینین
كبوني احزابي سياسي لكردستان يغرتوي احزابي سياسي ركراوبون اتواني بيب اولغويا بيب نمونه استك كردستان هلا رجير چاوديريو نظارت دكريو خلق ليو فيردبن من بيموايا او حركتي ك بنمالي ام عزيزه جان بخت كردوانه كردويانه نكتنيا بو تسكيني اوان ك بكوبونه ولا قال يكتر تسكين قياده كان نكتنيا بو وفابا او عزيزاني جانيان بخت كردوا نك هر خويان بلكو خلقي تريشا ك لك دوريان كو دبيتوا ويادم عزيز عزيزانه برزوا دغري او جنبيا ك حتما مهمه و وجيغيزا بلام لوش مهمتر ام خانوادانه پرچم حلگری او بزوتنوین او جنبشه جینان و نشان دادن که او جنبشه نخوتوا نخوید و نشان دادن که هر کسی که لکردستان گیان بختکه و هر کسی که لم نبرده بین رژیم و خلقه گیان بختکه او کسا ابی به هزاران کس یادی او کسا ابی به سرچاوه یک به الهام یک بو کردنوی هزاران کس و او کسا اتفاقا کشتنی کسا کن بو رژیم به هزینه نیه لکردستان گورترین هزینه هی و هزینه کشی یک گرتویی و دریجه و خباته که بدوایا دید او اوانه ابن به پرچمی مبارزه ابن به ماموستای مبارزه ابن به سرچاوی شانازی و دلنیام اوی که رژیمی ترساندوه اوی که کردستان لو رگی شوا لرگی وفاداری و برزراغتن یادی گیان بخت کردوانیوه لو رگی شوا بو با ماموستای بو با الگو یک من بینیم لیک یک لویدیو کن نک هر او شهیدان و او گیان بخت کردوانی امرو جانا که یک یک لعزیزان با شانازی و دلی من برای فلان شهید مسئولی فلان پلی پیشمرگم یعنی لکردستان خلق با وی که کسی چکدار بوا پیشمرگ بوا یعن لشورشی جینا یعن عرصه های جورا و جوری مبارزه کردوا افتخار دکا وش گیان بخت کردوان شنازنامن بو خلق لکردستان اوش تیکی زور باو کدلن فاو ریزی بگرن بدم یوبشن او برای یا خوشکی فلان شهیده او دایکی فلان شهیده او دایکی فلان پیشمرگه یعنی شهیدان و گیان بخت کردوان لکردستان شنازنامن مشخله کن که روش بو روش دگشینه و ام مشخله به دنیای و توازونی هیزیگ نشانده ده تا گشانوی توازونی هیزیگ نشانده ده بر رژیم که لکردستان همیشه روش بو روش گشاو تر بوا ولی این روها که وکو عرضم کردن سر نزکان لسر کردستان اما بر رژیم زور جگه وحشتا و رنگ زور متعجب معنه که تعرض با او خانوادانا بکن چون که دزانین که رژیم چند بوی گران تواو دبه او جورا مبارزاتو یک گرتو یکم روژانا او خانواد عزیزانا بله زور سپاس بو بشتری تن هاور سلام قدری انجامی کمیته نواندی کمالا سپاس بو او هاو کرد زور سپاس بو بینرانی خوشویستیش که تکویستا بینر من بون ملاوان